بەڕێسەرۆکی پەرلەمان، ئێمە پێشتر یاداشتەمان بۆ ئەوە لە بەرەو زانیمانە زەرورەتێکەوە بێکاری لەسەر بکرێت. ئێستا ئەوانەی تر بۆ بە زەرورەت، یعنی ناکرێت ئێمە هەر بۆسین و خوێنکار شەق لەسەری هەڵبدرێت، یعنی بەڕاستی سوکایەتی پێ بکرێت، ئیهانەی پێ بکرێت، یاسای ژمارە 11 ساڵی 2010 بە هیچ شێوەیە مامەڵەی لەگەڵا ناکرێت، تون و تیژی لەگەڵ خوێنکارە ئەکرێ، ئەبێ پەرلەمان هەڵوێستی هەبێت، یعنی ناکرێ بێدەنگ بین ئێمە، ناکرێ جەرسەکان دوا بخەین. کاتێ ئێمە دانیشین جەرسە بکەین، کۆی کۆچی لێت نیوەی خەڵک هاتەوە، هێشتا پەرلەمان نەیتوانێت دانیشنێ بکارە سەر کۆش. ئەم بابەتەش ئەگە دەست وبردی تیانەکرێت بە هەما شێوەیە داواکارم بە زووترین کات ئەو دانیشتنە بکرێت بۆ بابەتە یەکلایی کرێتەوە. سوپاس.